سڵاوتان لێبێت خوێندکارانی پۆلی 9، بە هیوای سەلامەتی و تەندروستیەکی باش بۆ هەمووتان. بۆ دەرسی ئەم جارەشمان تائی مەمدودەتان بۆ شەرحەکەم، واتە تائی تەویلە، تائی مەمدودەی متطرفە، واتە ئەو تائی کە بە درێژی ئەینووسین، وەکو لە کۆتایی ئەم نمونانەیە دیارە. سە نمونەکانە بۆ ئەخوێنمەوە و پاشان بۆ شەرحەکەم. سەکەتە، سەکەتەت، سەکەتت، مەشەیت، مرشدات، مریامات، ذوات، بنت، بيت، صمت، أنت، أوقات کە لە وەقتەوە وەرگیراوە، نبات، ثابت، مثبت، عنكبوت، كبريت، بونابارت، ملكرت. ئەم کەلیماتانە ئەبینی هەمووی بە تائی طویلە کۆتاییان هاتووە و هەر یەکەشی یانی سەبەبێکی هەیە. ئێمە ئەتوانین بزانین بۆچی بە تائی طویلە هەر یەک لەم کەلیماتانەمان نووسیوە. في آخر الفعل، في آخر جمع مؤنث سالم، في آخر اسم ثلاثي ساكن وسط، في آخر جمع التكسير، في آخر اسم مفرد مذكر مشتق، في آخر اسم مختوم بتاء، في آخر اسم العلم الأعجمي. تاء الممدودە طویلە، کە ئەڵێین تائی مەمدودەی طویلە مەبەستمان ئەم تائەیە کە بەم شێوەیە ئەنووسرێت. بزانین لە چ حاڵەتێکا ئێمە ئەتوانین تاء بە طویلەیە بنووسین وەکو ئەم سەبابانە. اولا في آخر الفعل، واتە لە کۆتایی فعلە. فعل یعنی چی؟ یعنی ئیش، یعنی کار، واتە تۆ ئیشێ ئەنجام بەی، کارێ ئەنجام بەی، بەمە ئەوترێ فعل. لەم حاڵەتە ئێمە ئەبێ تاءەکە بە طویلەیە بنووسین. مثل سكت، لعبت، قلت. ئەمانە هەمووی ئیشن، ئەبینی هەموویمان بە تائی طویلە نووسیوە. سبب الآخر في آخر جمع مؤنث سالم، لە کۆتایی جەمعی مؤنەسی سالمە، واتە ئەو کەلیماتانی کە ئێمە بۆ ئەو ئیسمانی کە بۆ جەمعی مؤنەسی سالم، بۆ جەمعی مێ بەکاری ئەهێنین. خۆتان ئەزان جەمعی موئەنەسی سالم بە ئەلف و تاء کۆتایی هێت، وەکو مرشیدات، هادیات، مریامات. ئەمانە هەمووی چین؟ جەمعی موئەنەسی سالمن، ئەبینین بە ئەلف و تاء کۆتاییان هاتووە، بۆیە بە تائی طویلە نووسیومانن. سەبەبەکە لأنه جمع مؤنث سالم. سبب الآخر في آخر الاسم ثلاثي ساکن وسط، واتە لە کۆتایی ئەو ناوانەیە کە سێ حەرفن و ناوەڕاستەکانیان چی لەسەرە؟ سکوونی لەسەرە. ئەبینیها واحد، اثنان، ثلاثة، ئەمانە هەمووی سێ حەرفین و ناوەڕاستەکەی ها ئەبینی هەموویان سکوونی لەسەرە. ها بنت، صمت، بيت، ئەمانە ئەڵێن چی؟ ثلاثي ساکن وسط. ها بەعەکسی مەمدودێ لە تائی مدەوەرەیە ئەیوت ئەبێت ثلاثی و ساکن وسط نەبێ. هێنە سەر حاڵەتی دواتر في آخر جمع تکسیر، واتە لە کۆتایی جەمعی تەکسیرە، بەڵام شەرتێکی بۆ داناین منتهی مفرده بتاء الممدودە، واتە ئەبێت مفرەدەکەشی بە تائی مەمدودە یاخود طویلە کۆتایی هاتبێت. ئێستا ئەوقاتمان هەیە. ئەوقات چیە؟ ئەوقات جەمعی تەکسیرە، بەڵام ئەوقات لە چیەوە وەرمان گرتووە؟ لە وەقتەوە، موفرەدەکەیەتی کە ئەویش بە هەمان شێوە بە تائی تەویلە کۆتایی هاتووە، بۆیە لە جەمعەکەشا ئێمە وەکو ئەبینی هەر بە تائی تەویلە کۆتایی هاتووە. لەم حاڵەتە ئەڵێی ئەوقات، ئەڵێی لأنه جمع تکسیر منتهی مفردە و بتاء الممدودە یاخود بتاء الطویلە. فی آخر اسم مفرد مذکر مشتق، واتە لە کۆتایی ناوێکا بێت کە ئەو ناوە بۆچی بەکار بێت؟ مذکر. مذکر یعنی بۆ نێر بەکار بێت، بەڵام ئەو کە ئەڵێ مشتق یعنی ناوەکە وەرگیراو بێت. زەها ڕوفاتمان هەیە زیاتر لەسەر وەزنی فعال یا فاعل، ئەمە بۆ ناسینەوەی ئەگەر ئیسمێکی موفرەدی موزەکەری موشتەق بوو زیاتر یا لەسەر وەزنی فعالە یاخود فەعال. ئەمانە ئەبینی لە کەلیمەیەکی کەوە وەرمە ئەها ڕوفات، ساکیت، فاعل. ئێستا ساکیتمان هەیە لە سەکەتەوە وەرمە، فاعلمان هەیە لە فیئەت وەرگیراوە. کەواتە ئەم ناوانە کە بۆ ناوێکی موزەکەر، بۆ موفرەدێکی موزەکەر بەکاری ئەهێنی، ئەبێ ناوەکە چی بێ؟ وەرگیراو بێ، زیاتر لەسەر وەزنی فعال یاخود فاعل. ئێمە بۆ ناسینەوەی ئاسانترە. لە کە پرسیارە لێکرا لماذا كتبت تاء طويلة في هذه الكلمة، تڵێ لأنه اسم مفرد مذكر مشتق. ئەوانی کەش بە هەمان شێوە. حاڵەتی دواتر فی آخر الاسم مختوم بتاء ئەڵێ لە کۆتایی ناوێکە کە بە تاء کۆتایی هات بەڵام چیمان هەیە شەرتێکی بۆ داناین ئەبێ پێش ئەو ناوە چیمان هەبێ واو یائی مەدمان هەبێ وەکوها عنکبوت کبریتمانی ئەبینی ئەمە هەردوو ئەم دوو ئیسمە هەردووکی بە تاء کۆتایی هاتووە بۆ چونکە لە پێش هەردووکیانەوە واوی مەد هەیە لە پێش کبریتەوە یائی مەد هەیە عنکبوت ئەڵێن لماذا كتبت تاء طويلة في هذه الكلمات ئەڵێن لأنه قبلها واو المد یاخود بۆ کبریت لأن قبلها ياء المد هینە سەر آخر دانە في آخر اسم العلم الأعجمي واتە ئەمیش بە پێچەوانەی ئەوەی تا ئی خراو ئەو ئەوێ ئەبێ ناوێک بێ بۆچی بێ ها غێر ئەعجەمی بێ واتە غێر ئەجنەبی بێ یانی ناوێکی عەرەبی بێ بەڵام ئەمیان بە عەکسەوە ئەڵێ ناوەکە عەرەبی نەبێت ها ناوەکان خۆی جیاوازە دیارە ها بۆناپارت ملکرت جانێت ئەمانە هەمووی ناوێکی ئەجنەبین تۆ کە لێت پرسرا بۆچی ئەم کەلیماتانە لماذا كتبت تاء الطويلة في هذه الكلمات تۆڵێ لأنه اسم علم الأعجمي تەنها ئەمانە ئەنووسیت. باوکەکەم حەسب ئەوەی بۆم شەرح کردی ئەم کەلیماتانەمان هەیە تۆ ئەبێ سەبەبەکەی بنووسی بزانی بۆچی ئەم کەلیماتانە بە تائی تەویلە نووسراوە چەندانێکیشی تایە بە تائی مدەوەرە نووسراوە وەکو مراجعەیەک بۆ تائی مدەوەرە ئەبێت سەبەبی ئەوانەش هەر جارێکەم گوێ لە ڤیدۆکەی تائی مدەوەرە وەرگرە گوێ بگرەرەوە و ئەم کەلیماتانی کەش کە بە تائی مدەوەرە حل کراوە ئەوانیش هەر سەبەبەکەی بۆ بنووسە. سا ئەم کەلیماتانەمان هەیە سبت ئەمانە لماذا كتبت تاء طويلة أو مدورة في بعض هذه الكلمات سبت خرجت خارجات خارجة ئەها ئەمە تائی مدەوەرەیە أدوية دوات ثبوت صامت سكوت قوت موت حفاة مقيت زفت زفت تزفت ساكتات سكت بيروت أشتات أصوات ئەم کەلیماتانە تۆ سەبەبەکەی ئەنووسی سە بۆ نموونە سبت ئەڵێ لأنه ثلاثي ساكن وسط ئەمە سەبەبەکەیەتی مەسەن بۆ نموونە سکوت وەرگرین ئەڵێ لأن قبلها واو المد تۆش ئەم کەلیماتانەی کە بە هەمان شێوە هەمووی بنووسەرەوە و لە لایەوە سەبەبەکەی بنووسە ئەمە واجبە ئەبێت حل بکرێت.